زیاتر من ناوم کۆترەشینکەیە و کچم، ماڵەکەم وا لەو گەڕەکی منارەیە. من لە پەڕوباڕی خۆم و لە دەنووکم و لە ماڵەکەم و گەڕەک و لە هەموو شتێ بێزارم. من گمەگمی حەرامی ناو ئاین و نیشتیمانم. من بۆم نییە دوور لەم بنارێ بفڕم. من بۆم نییە دوور لە دەنگی منارەکە گوێ لە دەنگێکی تر بگرم، یان سەمایەک لەگەڵ بەفر و بادا بکەم، یاخود دەستی کوڕی خەون و خۆزگەم بگرم. من ناتوانم قژی خۆم بۆ جادەکان و بۆ مۆسیقا و بۆ کۆترەشینکە نێرەکان هەرگیز دەرخەم. من مێینەی ناو بەهاری قەدەغەم و شەو و ڕۆژیش لە ژێر چاودێری دووربینی منارەدام. باڵەکانم بۆیان نییە بە دوو پەنجەش تەوقە لەگەڵ باڵە نێرەکانا بکەن. من چارەنووسی حەرامم وەکو جەستەم، گوڵێک حەرام، ناوێک حەرام، گۆرانییەکی حەرام و شەرابی ناو قەسیدەیەکی حەرامم.